سڵاوی خوای گەورەتان لێبی مامۆستا هونەرم لە ئامادەیی ڕزگاری کوڕان پسپۆڕی بابەتی بیرکاری لە وانەکی نوێ لە کەناڵە جوانەکەی خۆتان کەناڵی پەروەردەی هەولێر لەگەڵتان دەبم بۆ باسکردنی دۆزینەوەی یەکتربڕینی ئاسۆیی و ستونی نەخشەکان. بۆ دۆزینەوەی یەکتربڕینی ئاسۆیی و ستونی نەخشەکان من پێم باشە یەکەم جار بێم بەبیرت بینمەوە کە لە ڕووتەختی پۆتان بەو شێوە ئەو تەوەرەمان هەیە پێی دەڵێین تەوەرەی X، ئەو تەوەرەشمان هەیە پێی دەڵێین تەوەرەی چی؟ Y، یان تەوەرەی یەکەم تەوەرەی دووەم، یان تەوەرەی X تەوەرە ئاسۆییەکەمان لەگەڵ تەوەرە ستونیەکە. ئەگەر وێنەی نەخشەک بکێشم، بۆ نمونە نەخشەکی هێڵی بکێشم بەو شێوە، دەبینم هەریەکە لە تەوەرەی ئاسۆییەکەی X و تەوەرە ستونیەکەی Y شی چیە؟ بڕیە. ئینجا دەمەوێت شارەزایی بە شێوەکی زانستی پەیدا بکەم چۆن نەخشەک خاڵی یەکتربڕینی دەدۆزمەوە لەگەڵ تەوەرەی X ئەوەتا ئەو خاڵەیە لەگەڵ تەوەرەی Y ئەوەشیان ئەو خاڵەیە. دێم ئەگەر ویستم خاڵی یەکتربڕینی هەر نەخشەک بدۆزمەوە لەگەڵ تەوەرەی یەکەم کە تەوەرەی X ی پێ دەڵێین ئەمە تەوەرەی دەتوانین پێی بڵێین چش ئاسۆیی ئەوە چ دەکەین Y یەکسان دەکەین بە سفر لە نەخشەکەمان ئەمە دەزانین F ی X کە یەکسانە بە Y ئەوە چیە نەخشەکمان هەیە بەو شێوە ئەمە دین چ دەکەین Y یەکسان دەکەین بە سفر بەڵام نووسیمانە ئەگەر کرا بابە دەبی زۆر گرنگی بە ئەگەرەکان بدەی لە بیرکاری ئایا هەموو کات دەتوانین Y بکەینە سفر؟ ئایا ئامانجمان چییە لە کردنە سفڕی Y؟ دۆزینەوەی بەهای X ە. بەو X ە بە تەنها دەڵێین پێی دەڵێین یەکتربڕینی ئاسۆیی نەخشە بە تەنها بە X ەکە. ئینجا ئەتوو دەبی دەقی پرسیار زۆر بە جوانی گوێ بگری. ئایا لە پرسیارەکە داوای چ لێ دەکا؟ ئەگەر گۆتی یەکتربڕینی ئاسۆیی نەخشە بدۆزەوە ئەوە مەبەستی بەهای X بدۆزەوە. ئەگەر پرسیارەکەی وا ئاراستە کرد خاڵەکانی یەکتر یان یەکتربڕینەکانی ئاسۆیی نەخشەکە چەندن مەعنەی ئەو X انەی دۆزیتەوە هەژماریان کە بیان ژمێرە باشە ئەی کەی دەڵێ خاڵ خاڵی یەکتربڕینی ئاسۆی ئەتوو Y ەکەت کردە سفر بەدوای بەهای X دەگەڕێی ئەگەر کرا بیدۆزیەوە ئەو کاتە X و سفر ئەو جووتە ڕێکخراوە پێی دەڵێن خاڵی یەکتربڕینی چی ئاسۆیی. کەواتە X بە تەنێ یەکتربڕینی ئاسۆییە. باشە بیژمێری دەبتە ژمارەی یەکتربڕینە ئاسۆیەکان. بە شێوەی جووتە ڕێکخراو بینووسی X و سفر دەبتە خاڵی یەکتربڕینی ئاسۆیی. ئینجا لە بۆ دۆزینەوەی خاڵی یەکتربڕینی ئاسۆیی بەو شێوە گوتمان دەست پێ دەکەین. ئەگەر تەوەرەی دووەم دەست تەمەشا بکەین تەوەرەی Y ئەوە پێی دەڵێین تەوەرە ستوونییەکە. ئەلەوێ چ دەکەین؟ ئەلەوێ ئەگەر کرا دیسان دیسان با بە دەڵێین ئەگەر کرا ئێستا ئەو ئەگەرانە یەک یەک لە بۆ چ دەکەم ڕوون دەکەمەوە ئەوجا دەست بە پرسیار شیکارکردن دەکەین ئەگەر کرا X یەکسان دەکەین بە سفر لەبەر چ مامۆستا X نابتە سفر چونکە لەوانەیە X یەکسانە بە سفر کە ئەمە پێویستمانە لە بۆ دۆزینەوە یەکتربڕینی ستونی لە بواری نەخشەکەدا نەبی ئینجا بە Y ەکانی دەدۆزینەوە پێی دەڵێین یەکتربڕینە ستونیەکان دەتوانین بە شێوەی جووتە ڕێکخراوەکیش بینووسین بڵێین سفر و Y ئەو کاتە دەبتە خاڵی یەکتربڕینی چی؟ ستونی مانەی لەگەڵ تەوەرەی Y یانیش تەوەرەی دووەم ها ئەو تەوەرەی کە نیشانمان دای. ئێستا دەڵێی مامۆستا دەیاڵە لە بۆم ڕوونکەوە کەی نەخشەک یەکتربڕینی ئاسۆیی نییە؟ کەی نەخشەک یەکتربڕینی ئاسۆیی نییە؟ بزانە لەو حالەتانە نەخشەک خاڵی یەکتربڕینی ئاسۆیی نییە. تیانییە دەتوانی نەخشەک لە ڕووتەختی پۆتان ڕسم بکەین بێ ئەوەی یەکتربڕینی ئاسۆیی هەبی یان بێ ئەوەی یەکتربڕینی ستوونی هەبی یان هەردووکیشی دەتوانین نەبی. ئەگەر هاتوو نەخشەکەت لەسەر شێوەی چ نووسرابوو؟ F ی X یەکسانە بە X تواندوو یان توانجووت کۆ ژمارەکی چ موجەب بۆ نموونە بەو شێوە. ئەوا هیچ یەکتربڕینێکی ئاسۆیی نابیتن خاڵی یەکتربڕینی ئاسۆیی نابی. مامۆستا دەتوانم بە شێوەی ڕسم ئەو پرسیارە جواب دەمەوە؟ بەڵێ سێیەکە بەرەو چێ سەرەوە دەبینین هیچ یەکتربڕینێکی لەگەڵ ئاسۆ دروست نەکرد. ئەو جارەیان نرخی ڕووت کۆ ژمارەکی موجەب. مامۆستا F ی X نرخی ڕووتی X کۆ ژمارەکی موجەب کۆ چوار کۆ دوو کۆ یەک کۆ یەک لەسەر دوو بە کەیفی خۆت. ئەوەش خاڵی یەکتربڕینی ئاسۆیی نابیتن. حالەتی چکە ئەگە F X یەکسان بی بە ژمارەک بۆ نمونە F X یەکسانە بە سێ. لە دەرسی ڕابردوو زۆر زۆر ئەوەم دووپات کردەوە لە بۆت. کە وێنەکێشان یەکە لە بابەتە زۆر زۆر گرنگەکان دەبی ئەتوو زۆر گرنگی پێ بدەی. لەبەر چ گرنگی پێ بدەین؟ لەبەر ئەوەی لە کاتی وێنەکێشاندا زۆر زۆر وەڵاممان دەست دەکەوی لە بۆ پرسیارەکان. بۆ نمونە ئێستا f ی x یەکسانە بە سێ، لەبەر چ یەکتر بڕینی ئاسۆیی نییە مامۆستا؟ دە ڕەسمی بکە. دەی بابا گۆتمان چی؟ گۆتمان f x یەکسانە بە سێ چییە؟ ڕاستەیەلەکی ئاسۆییە بە سێی موجەبدا چ دەبیتن؟ تێدەپەڕی. ئەوە ڕاستەیەلێکی ئاسۆییمان بە سێی موجەبدا تێپەڕاند. ئایا لەگەڵ ئاسۆدا هیچ یەکتربڕینی هەیە؟ نەخێر. ئەوەش یەکێکە لەو بابەت و حالەتانەی کە نەخشەکان خاڵی یەکتربڕینی ئاسۆییان نابی لەگەڵ تەوەرەی یەکەم یان تەوەرەی ئاسۆیی یان تەوەرەی x. ئینجا دێینە سەر حالەتی کچکە ژمارە لەسەر x توان n. زۆرن ئەو نەخشانەی کە ئەمە باسمان کردن. بۆ نمونە نەخشەی هەڵگەڕاوە f ی x یەکسانە بە یەک لەسە x. نەخشەی هەڵگەڕاوەی دووجا یەک لەسە x توان دوو. هەر یەکە لەو نەخشانە ئەگەر لە ڕووتەختی پۆتان وێنەیان بکێشین ئەوە وێنەکەی بەو شێوە دەبی، ئەوەش وێنەکەی بەو شێوە دەبی. ئایا ئەوانە یەکتربڕینیان هەیە؟ نەک لەگە ئاسۆ، لەگەڵ ستونیش نیتیان. ئێستا هۆکارەکەی لەوێش ڕوون دەکەینەوە. ئەوە حالەتەکانە یەک یەک پێداچووین، یەک دوو سێ چوار دەینە ئەو حالەتەش باسمان نەکردیە با بڵێین ئەوەش چیە؟ ڕەگی x کۆچەند ژمارەکی چ موجەب. دیسان ئەوەش نابتە سفڕ، بابە exponential یش نابتە سفڕ و exponential کۆ ژمارەکی موجەبیش نابتە سفڕ. ئەوانە هەموو ئەو حالەتانەن کە نەخشەی نەخشەک یەکتربڕینی ئاسۆیی نییە. گرنگە ئەوانە ئەتوو لە دوای نییەکان بگەڕێن یەکەم ئاسان کەین دەستنیشانیان کەین پاشان هەوڵی ئەوکانی تریش دەدەین. باشە بەردەوام دەبین دێینە سەر چ کەی نەخشەک یەکتربڕینی ستونی نییە. بۆ نمونە ئەتوو هەوڵت دا شارەزاییت نەبوو لە بوار، مشکلەت هەبوو لە بوار، بواری نەخشە ڕەگیەکەت نەزانی، هاتی بەهای x ت کردە سفر لە ژێر نەخشەکە، بڵێین لە ژێر ڕەگەکە، بۆ نمونە f ی x یەکسانە x توان دوو با بڵێین کەم چوار. ئەلێرە ئەگە x ەکەت کردە سفر لەو پرسیارە x ەکەت کردە سفر چ ڕوودەداتن؟ دە ڕوودەدا سالب چار دەمینێتەوە لە ژێر ڕەگ، ئەوەش دانە نییە لە کۆمەڵەی ژمارە چیەکان ڕاستیەکان، یانیش لای مە پێناسە نەکراوە، ئەوە لەو حالەتە ناتوانین یەکتربڕینی ستونیەکەی بدۆزینەوە. لە حالەتە چکە ئەگەر کەرتمان هەبوو وەکو تازە ئەو نەخشە هەڵگەڕاوەکە ها f ی x یەکسانە بە یەک لەسە x، ئەگەر سفرمان لێدانا دەبتە پێناسە نەکراو. وە دووەم ئەی مامۆستا حالەتی ترمان هەیە جگە لە ڕەگە جووتەکان لەگەڵ ئەو کەرتانەی کە ژێریان دەبتە سفر؟ بەڵێ حالەتی تریشمان هەیە ئەویش چیە؟ ln. بۆ نمونە دەڵێ f ی x یەکسانە بە ln ی x. ئایا دەتوانم لە بڕی x ەکە سفر دابنێم؟ نەخێر، لەبەر ئەوەی ln ی سفر پێناسە چیە؟ نەکراوە. ئەمەش هەر کاتێک بەهای x سفر بە نەخشەکەماندا ئەنجام بووە پێناسە نەکراو، ئەوە خاڵی یەکتربڕینی ستونی نییە لەگەڵ نەخشەکان. باشە بابە دێینە سەر تێبینیەک ئەویش گرنگە کاتێک بەدوای خاڵەکانی یەکتربڕین دەگەڕێین. لە ئاسۆییدا دەکرێتن لە خاڵک زیاتری هەبی یان نەیبی یان لە خاڵک زیاتری هەبی. لە یەکتربڕینی ستونی ئەگەر هەبوو تاقانەیە، خاڵە یەکتربڕینەکە ئەگە هەبوو تاقانەیە. لەبەر چ مامۆستا؟ لەبەر چ ئەگەر خاڵەکی یەکتربڕینی ستونیمان هەبوو دەبی تاقانە بی. هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە ئەگەر نەخشەک، ئەگەر وێنەک، ئەگەر ڕوونکردنەوەک، با ئەوها قسە بکەین، ئەوها کێشرابوو، ئەها دوو خاڵی یەکتربڕینی هەبوو لە ستوون لەگەڵ تەوەرەی y یەک دوو، ئەویان هەر بە خۆی نەخشە نانوێنێ. ئەمە باسی چ دەکەین؟ باسی یەکتربڕینی ئاسۆی ستوونی نەخشەکان دەکەین. کەوابی ئەمن لێرە لە حالەتی نەخشەبوون دەرچووم چوومە پەیوەندییەک لە نێوان x و y کە وەکو نەخشە بازنە هاوکێشەی بازنە وێنەکەی نەخشە نانوێنی، لەبەرئەوە ئەگەر نەخشەکم هەبی خاڵی یەکتر بڕینی ستونی هەبوو ئەوە دەبی دائیمەن تاقانە بی ستونیەکەی ئاسۆیەکەشی لە خاڵک زیاتری هەیە. جا با بێین ئێستا بە عەمەلیەن ئەو قسانەی کردمان لەسەر ئەو پرسیارانە یەک یەک جێبەجێی کەین. لە نمونەی دووەمی کتێبەکەمان دەست پێ دەکەین و هەوڵ دەدەین خاڵەکانی یەکتربڕین لە بۆ نەخشەکە چ بکەین؟ هەژمار بکەین. بابە تەمەشاکە دەڵێ چ بکە؟ دەڵێ هەریەکە لە یەکتربڕینی چ و چ بدۆزەوە، هەریەکە لە خاڵەکانی یەکتربڕین ئاسۆیەکەشی بدۆزەوە، ستونیەکەشی بدۆزەوە. من بم دائیمەن لە ستونی دەست پێ دەکەم. لە ستونی کە دەستت پێکرد لە بۆت ڕوون دەبتەوە ئایا ئەو x ەی کە ئەتوو بەکاری دەینی یەکسانە بە سفڕ لە بواری نەخشەکەیە یان نا؟ خۆ ئەگەر لە بواری نەخشەکە نەبوو نە ئاسۆیی دەبی نەخشەکە نە ستونیشی دەبی یەکتر بڕینەکە. لەبەر ئەوە ئاسانتریشە ورە بەرزتریش دەبین دائیمان یەکتر بڕینی چ ستونی لە یەکتر بڕونی ستونیەکەمان x دەکەینە سفڕ لە یەکتر بڕینی ئاسۆیەکەمان y دەکەینە سفڕ ئەگەر لە بیرم کرد بڵێم ئەگەر کرا ئەوە هەموو جاران ئەتوو لە بیرمەکە ئەگەر کرا دەیانکەینە سفڕ باشە دین نەخشەکەمان چییە؟ f ی x یەکسانە بە x توان سێ کەم چار x ە لە بڕی x ەکان چەند دادەنێمەوە؟ سفر دادەنێمەوە هەتا چم دەستکەوی y م دەستکەوی باشە بابە دەڵین y یەکسانە سفر توان سێ کەم چار ئەوەندەی سفر یەکسان نەبی بە سفر سفر و سفر خاڵی یەکتر بڕینی چییە؟ ستونیە. کە خاڵی یەکتربڕینی ستوونی بوو، کە x یەکسانە بە سفر بەشدار بوو لە بواری نەخشەکە خاڵی سفر و سفرت وەرگرت، 100% لە یەکتربڕینی ئاسۆییەکەت سفر و سفر هەیە. بەس مەرجی ئەوەم دانا 100% کەی ئەگەر x یەکسانە بە سفر خاڵی یەکتربڕینی بوو لە بۆ چ ستوونیەکە و لە بواری نەخشەکەدا بوو. دێم y دەکەمە سفر، y بکەینە سفر مانای چی؟ مانای نەخشەکەم x توان سێ کەم چار x یەکسانە بە سفڕ. ئەلێرە کێشەی ئێمە چییە؟ کێشەی قوتابی چییە بابە؟ ئەلێرە دەبیتن جۆری هاوکێشەکە دەستنیشانکە یەکەم جار. ئایا جۆرەکەی هاوکێشەکە چییە؟ پلە سێیە. لە پلە سێ و لە پلە دوو لە پلە دوو یان بە سێ و بەسەرەوە چ دەکەین ئەمە؟ هەوڵ دەدەین لای ڕاست سفڕ کەین لە کاتی شیکارکردنی هاوکێشەکەمان. پاشان ڕێگایەکانی شیتەڵکردن هاوبەش جیاوازی نێوان دوو دووجا ئەگەر دوو ڕاددەیی بوو، جیاوازی و سەرجەم لە نێوان دوو سێجا ئەگەر دوو ڕاددەیی بوو، بەکاری بینین. ئێستا ئەوە دوو ڕاددەمان هەیە، یەکەم بیر لە چ دەکەینەوە؟ هاوبەش دەکەینەوە. هاوبەش چییە لە نێوان x توان سێ و x توان یەک؟ توانە بچووکەکە هاوبەشە. x توان بچووکەکە هاوبەشە، ئەوە x مان هاوبەش وەرگرت. کە ئەتوو هاوبەش وەردەگری بابە ئەوەی دەمینێتەوە لە دوو ڕاددەکە لە ناو کەوانەکەی دادەنێی. چۆن ماموستا بزانم چ ماوە؟ ئەتوو x توان سێت هەیە x ەکت لێ دەرهینا بووە x توان چەند؟ دوو. لێرە ئەو هەڵەیەی ئەمە تووشی دەبین دائیمەن دەڵێین چار جاران x معنی چار x نە بابە چار معنی چار جاران x ئەتوو چ دەکەی x ەکە هاوبەش وەردەگری چارەکە بەجێ دەێلی ئەلێرە دەڵێی چار و یەکسانە بە چەند؟ سفر. مامۆستا تێنەگەیشتم کو هاوبەشەکەت وەرگرت. باشە هەوڵ دەدەین ئەو جارە چ بکەین ئەتوو زانیت x هاوبەشە وەنیە دێین ڕادەی یەکەم لەسەر x ەکە ڕادەی دووەم لەسەر x ەکە دادەنێم لە کاتی دابەشکردن مامۆستا فێری دەکردین یەک لە بنچینەکانی دابەشکردن بوو کە بنچینە یەکسان بوو توانەکان لێک دەردەکەین دەڵێن سێ یەکی لێ بڕوە ماوە دوو x و x بڕوە ماوە چوار ئەی چ بکەین پاش شیتەڵکردن پاش شیتەڵکردن سیفەتی لێکدانی سفڕی بەکاردەینین. سیفەتی لێکدانی سفڕی چییە؟ دەڵێین x سفڕە، x سفڕە یان x توان دوو کەم چار یەکسانە بە سفڕە. ئێستا ئەوە x یەکسانە بە سفڕ بە کۆتا هات. بای x مان چ کرد؟ دۆزیەوە. x توان دوو کەم چار یەکسانە بە سفڕ، ئەویان چییە؟ ئەویان دەتوانم بە جیاوازی نێوان دوو دووجا بیکەمە دوو کەوانە. یانیش ئەویان دەکەمە سەر شێوەی ئەو هاوکیشانەی x توان دوو یەکسانە بە ژمارەکی موجەبە کە دەتوانم ڕەگ وەرگرم ڕەگی دووجا لە بۆ هەردوولا ڕەگی دووجای x توان دوو x ە ئەی ڕەگی دووجای چارەکەمان چییە؟ موجەب سالب چەندە؟ دووە. باش ئێستا ئەلێرە پرسیار دەکەم دەڵێم ژمارەی یەکتر بڕینە ئاسۆییەکانی ئەو نەخشە چەندن؟ دەڵێی ماموستا سێ دانەیە. سێ دانە لە یەکتر بڕینی ئاسۆیت هەیە چونکە x ەکان دەژمێرم دەڵێم سفر و دوو سالب دوو باشە سێ یەکتر بڕینی ئاسۆیی هەیە ئەگە گوتم یەکتر بڕینە ئاسۆیەکان لە بۆ نەخشەی F کە لەسەرەوە ئیشارەتمان پێکردیە دیاری بکە ئەو کاتە چ دەکەی دەی دەڵێی x یەکسانە بە سفر و x یەکسانە بە دوو x یەکسانە بە سالب دوو چنە ئەوانە یەکتر بڕینەکانی ئاسۆیی نەخشەکەنە. ئەی ئەگە گۆتمان خاڵی یەکتر بڕینی ئاسۆیی بنووسە، دەڵێی مامۆستا سفر y م کرد بووە سفر، دوو لە بیرم ناچی ئەمن y م کردە سفر، باشە و سالب دوو لەگەڵ سفر. دەچینە ئیمتحان لە ویزاری دێتەوە A B C و D. ئێستا ئەمن دەبی چ دانێم بە بۆچوونی هەموو لایەکمان کە باسی ئەو بابەتە دەکەین دەبی لێرە هەمووان دانێم لۆ؟ چونکە سفر و سفر و دوو سفر و سالب دوو سفر هەر هەموویان خاڵەکانی یەکتر بڕینی ئاسۆین لە بۆچ نەخشەکەمان. باشە بابە بزانە ها چونکە بەستونی دەستم پێکرد باوەڕم بە خۆ بوو x یەکسانە بە سفر دانەبوو لە بوار و توانی سفر لەگەڵ سفرم بداتێ لێرەش دیسان سفر و سفرەکە دووبارە بۆوە بەو شێوە خاڵەکانی یەکتربڕینی ئاسۆی و ستوونی نەخشەکەمان پیشانتان دا کە نەخشەکی چ بوو؟ سێجا بوو. x توان چەند؟ سێ پلە سێ بوو. باشە نەخشەکەمان. هەها تەمشاکە ئەگە بە وێنەش پرسیارەکە لە بۆمانی ڕوون کردبووە گوتی خاڵەکانی یەکتربڕینی ستوونی بنووسە ئەوە ستوونە یەک خاڵی هەیە ئەویش سفر و سفرە. ئەگ گۆتی ئاسۆیەکەی بنووسە ئەوە سێ خاڵی هەیە یەک دوو سێ خاڵەکان سالب دوو سفر و سفر و سفر دووبارە لەگەڵ دوو سفر ئەوانە چنە خاڵەکانی یەکتر بڕینی چنە نەخشەکەمانن بەردەوام دەبین دەچینە سەر چی دەچینە سەر خاڵی چاودێری یەکتر بڕینی ئاسۆیی و نەخشەی ستونی ئەو نەخشەی دەوێتن بزانین لێرە کو خاڵەکانی یەکتر بڕینی ئاسۆی و ستونی نەخشەکەمان چ دەکەین دیاری دەکەین گوتمان بە ستونی دەست پێکە باشە ستونی ورە و هێزمان پێدەبەخشی دەڵێ x یەکسانە بە سفر زۆر ئاسانە x ەکە بکەینە سفر f x لە لای مەمانەی چی؟ y. y یەکسانە بە چ؟ لە بڕی x ەکە سفر دادەنێم سفر توان چار کەم یەک دەبتە چی؟ سالب یەک. کەواتە خاڵی یەکتر بڕینی ستونیم سفر و چەندە؟ سالب یەکە. باشە ئەوجارە لە ئاسۆیەکە هیچ ترسمان نییە مادام ئەمە ڕێگایەکانی شیتەڵکردن دەزانین لە ئاسۆیی y یەکسان دەکەین بە چەند؟ سفر. مانای چی؟ مانای x توان چار کەم یەک یەکسانە بە چەند؟ سفر. ئێستا دێم فکر لە ڕێگایەکانی شیتەڵکردن دەکەمەوە چونکە x توان چار دووجایە و یەکیش دووجایە لۆ مامۆستا x توان چار دووجایە هەموو ئەو گۆڕاوانەی بە توانی جووت دەنووسن لە بیرکاری پێیان دەڵێین دووجایەکان ئەمە هەموو ئەو ژمارانەی دەتوانین ڕەگیان وەرگرین یان دەتوانین بۆ نموونە سەد بینووسینەوە دەتوان دوو ئەوەش دووجایە ئەوەش هەر دووجایە باشە بابە ئەوەی نێوانیشیان نیشانەی چیە جیاوازی لە نێوان دوو دووجا اینجا ئەمە چ دەکەین لە جیاوازی نێوان دوو دووجا مامۆستا فێری کردبووین دوو کەوانە دەکەینەوە یەک بە نیشانەی کۆ یەک بە نیشانەی کەم یەک بە نیشانەی سەرجەم یەک بە نیشانەی جیاوازی بەڵێ یەک بە نیشانەی موجب و یەک بە نیشانەی سالب حەزم لێیە بڵێ یەک بە نیشانەی سەرجەم یەک بە نیشانەی چ جیاوازی ئینجا ئەمە چ دەکەین دەین ڕەگی x توان چار وەردەگرین ڕەگی x توان چار چییە x توان دووە مامۆستا کو بزانم چونکە x توان دوو جاران x توان دوو دەکا x توان چار ڕەگی یەکیش وەردەگرم ها ئەو یەکە دەبتە چی یەک و یەک ئینجا دەڵێم یان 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 x توان دوو کۆ یەک یەکسانە بە سفر یان x توان دوو کەم یەک یەکسانە بە سفر تەبیعی ئەوە ناگونجێ مامۆستا لۆ ناگونجێ ئەی تازە پێم نەگۆتی x توان دوو کۆ ژمارەکی موجەب نابتە سفر تەواو مانای ئەوەیە ئەوە شیکاری نییە لە کۆمەڵەی ژمارە چیەکان ڕاستیەکان ئەوەیان بەجێ دەهێلم دەچمە سەر هاوکێشەی دووەم x توان دوو کەم یەک دەڵێین x توان دوو یەکسانە بە یەک باشە ڕەگی دوو جا لە بۆ هەردوو لای هاوکێشەکەم وەردەگرم دەڵێم x یەکسانە بە موجەب سالب چەند؟ دوو یەک ببورن x یەکسانە بە موجەب سالب یەک عەجەلە مەکەن هەتاکو تووشی کێشە نەبن ئەو جا دێین دەڵێین چ یەک بە سفر و سالب یەک بە سفر باشە ئەوانش چنە خاڵەکانی یەکتر بڕینی ئاسۆیی نەخشەکەنە هاتە مەشاکە بزانە لەگەڵ ئاسۆ چی بڕە خاڵی یەک و سفری بڕە چیتریشی بڕە سالب یەک و سفری بڕە لە پرسیارەکەمان ها لەگەڵ ستون خاڵی چی بڕە سفر و سالب یەکی بڕە حەزم لێ بوو لە بۆ هەر نەخشەک ڕسمەکەشت لە بۆ دانێم هەتاوەکو ئەتوو چ بکەی سوودی لێوەرگری لە بۆ زیاتر ڕوونبوونەوە لەبەر چاوت ئەتوو ئیش لەسەر چ دەکەی و چ جۆرە خاڵێک دەبینیەوە لەسەر نەخشەکەت باشە بابە حەزم لێ بیکەینە هەڵبژاردن زان لە هەڵبژاردن فکرێک هەیە لەنا ئەو پرسیارە ئەمە جێبەجێ بکەین مەسەەن A دەڵێ خاڵی یەک و سفر B دەڵێ خاڵی سفر و دوو لەگەڵ خاڵی سفر و سالب سێ C دەڵێ خاڵی چەند خاڵی سفر و یەک D دەڵێ خاڵی سفر و سالب یەک. ئێستا من وەڵامی A لادەبەم. وەڵامی A لادەبەم. لەبەر چ؟ ئەوانە ڕێگای خێرا نین. ئەوانە پشتبەستنە بە پێناسەکان. ئەتوو یەکتربڕینی چت دەوێ؟ یەکتربڕینی ستوونیت دەوێ. لە یەکتربڕینی ستوونی دەبی چ سفڕ بی؟ دەبی x سفڕ بی. ئایا x ەکە سفڕە؟ نەخێر. لای دەبەم. لە یەکتربڕینی ستوونی ژمارەی خاڵەکان چەندن کە دەستت دەکەوی؟ ئەگەر هەبوو. یەک دانەیە، تاقانەیە، بەڵام ئەوە چەند خاڵی نووسیە؟ دوو خاڵی نووسیە، ئەویشیان لادەبەم. ئەو جارەیان x بوویتە سفڕ. بە دانانەوەی سفڕ لە هاوکیشەکەم یەکم دەست دەکەوی یان سالب یەک، تازە شیکارم کرد چەندم دەست کەوت؟ سالب یەک. کەواتە ئەوە وەڵامەکی دروستە. لێرە چم دووپات کردەوە لە بۆت بابە؟ ئەوەم دووپات کردەوە کە یەکتربڕینی ستونی تاقانەن ئەگە هەبوو و نابیتن x ەکە ژمارە بی جگە لە سفڕ ئەویش لادەبەین. باشە بەردەوام دەبین دەچینە سەر پرسیارەکی دی. ئەو پرسیارە دەمەوێ بەبێ ئەوەی کاتی پێ بکوژی لە کاتی وەڵامدانەوە لە امتحانی وزاری زۆر بە ئاسانی جوابی دەوێەوە چونکە ئەو حالەتانەیە کە لەوم دیاری کردی یەکتر بڕینی ئاسۆی و ستونی نابی نەخشەی چار لەسە x. باشە لە دەرسی یەکەم یان لە بنچینەکانی وێنەکێشان نەخشە بنەڕەتیەکان گۆتمان وێنەکەی بەو شێوە دەبیتن. ئێستا من پرسیارەکەم نەخوێندەوە بەس نەخشەکەم ڕسم کرد. پێش پاشان دێم دەست بە خوێندنەوەی پرسیارەکە دەکەم چونکە ئێستا ئەوە کۆمەڵک وەڵامم دایتەوە بابە بە ڕسمکردنەکە یەک کۆمەڵە وەڵام پێتدایە نەک لە بەشی یەکەم لە بەشی چوارەم و لە بەشی دووەم و لە بەشی سێم و تا ئاخیری بەشەکانی کە لە پرسیارەکان لە بیرکاری باسی نەخشە دەکەن پێنج بەشی یەکەم دەگرتەوە. یاڵا دەڵێ یەکتر بڕینی لەگەڵ تەوەرەکان لێرە بە کۆ قسەی کردیە مانەی ئاسۆیی وەچێ ستونیش وەڵا دەنووسم نییە و نییە باشە منەوە هەڵدەبژێرم چکە ڕسمەکەی دەزانم ئایا ڕسم زانینیش ڕێگایەک نییە زانستێک نییە با زانستە با دەتوانی پێی بڵێ ئەوە ڕێگایەکی زانستیە بۆ وەڵامدانەوەی پرسیارەکەم ئەی مامۆستا ئەگەر ویستم x بکەمە سفر وەڵا ناتوانی لۆ چکێ f دەبتە چ f ی سفر دەبتە چار دابەش سفر ئەوە پێناسە نەکراوە ئەی مامۆستا ئەگەر ویستم y بکەمە سفر وەرە هەوڵی خۆت بدە وەرە بڵێ y سفرە باشە y سفرە چار لەسە x سفر بیمانەی چی؟ ئەتوو دەتوانی بڵێ هەر کەرتێک یەکسان بوو بە سفر سەرەی سفرە بەڵام ئایا چار دەبتە سفر؟ ئایا چار یەکسان دەبی بە سفر؟ شتی وا هەیە؟ نەخێر ئەوە لەگەڵ لۆجک و ڕاستی بیرکاری ناگونجێ چار نابتە سفر دەشتوانی بڵێی ژێرەی سفرەکە یەکە چ دەکەم دوو لاو دوو نێوان دەکەم دەبینم چار یەکسانە بە سفر ئێوەش هەرچیە لە بیرکاری نادروستە و کەواتە ئێستا تەواو قەنەعاتمان هات تەمشای وێنەکەشی بکە خۆشمان وێنە چوامان کرد دەبینین هیچ یەکتر بڕینەکی نیە لەگەڵ تەوەرەی ئاسۆی و ستونی ئەوە پرسیارە 2014 2015 لە ویزاری لە خولی دووەم هاتەوە کەواتە شتی ئاسانیشمان هەیە لە ویزاری و وەختی کەمیشی دەوێتن لەبەر ئەوە ئەمە چمە ورەمان بەرزە. ساین و کۆساین مامۆستا هەر کاتەک ساین و کۆساین دەبینم ئەمن مشکیلەم هەیە و لێی دەترسێم و گرانە هیچ وانە شتی وانە بابە تەمەشاکە ئەتوو بە پێی ڕێسا و داواکراوی پرسیارەکەی خۆت دەڕۆی باشە لەگەڵ تەوەرەی y مانای چی تەوەرەی y دەبی ئەتوو بزانی مانای تەوەرەی ستونی دەبی بزانی لەگەڵ تەوەرەی ستونیدا چ سفرە؟ x سفرە. x چیە؟ سفرە. با بێین سوود لەوە وەرگرین بزانین چەند لە وەڵامەکان لە بۆ نەخشەی f ی x یەکسانە بە یەک کەم ساینی x لەسەر کۆساینی x x ەکەی سفرە. چەند وەڵام وایە؟ ئێستا لە وەڵامی C x ەکەی سفر نییە کەواتە لە بۆم هەیە لای بەم. باشە وەڵامی D x ەکەی سفر نییە کەواتە لە بۆم هەیە چ بکەم؟ ئەویش لای بەم. ئێستا منافەسەکە لە بەینی دوو شتە زۆر ئاسانترە ئەتوو کاتەک بچی جلەکی کوردی جوان بدووری باشە لە بۆ نەورۆز و بەهاری کوردەواری خۆمان بچێ لای کابرایەکی قوماش فرۆش بڵێی لەو چار قوماشە کامیان باشە لە بۆ جلە کوردیەکەم حەزم لێ بیدورم دەڵێ ئەیوبی هەمزانە چەند ئاسان بوو لە چوار جۆرە قوماش دووی لە بۆت دەستنیشان کرد ئەتوش ڕێسایەکە دووت لە بۆت پەسەند دەکا کە x سفرە باشە ئه با x بکەینە سفر با لە جێی هەر x ەک سفر دانین ها هاتینە چیە نەخشەکەمان نووسیتەوە لە جێ ئەو x ە سفرمان دانا بوویتە ساینی سفر لە جێ x ەش سفرمان دانا کۆساینی سفر ئێستا زۆر ئاسانکاریمان هەیە ساینی سفر دەکاتە چی دەکاتە سفر بەڵام کۆساینی سفر دەکاتە چەند یەک یەک دابەش یەک دەکا یەک. کەواتە بە دانانەوەی سفر چەندمان دەستکەوت؟ یەکمان دەستکەوت. کەواتە خاڵی یەکتر بڕینی ستونیەکەی بریتە لە سفر و چەند؟ یەک. وەڵامی A وەڵامە چیە؟ دروستە لە بۆ پرسیارەکەمان. باش بەردەوام دەبین، دەچینە سەر پرسیارێکی تری وزاری لە پرسیارەکان کە هاتووە. باشە، ئەجا هەوڵ دەدەین پرسیارە وزارەکان حەلکەین لەسەر ئەو بابەتە، بزانین چەند فکرەی جوان و ئاسان و باشمان هەیە لێرە. باشە، دەڵێ چ بکە یەکتر بڕینی ئاسۆیی لە بۆ ئەو نەخشە بکە. یەکتر بڕینی ئاسۆیی، ئاسۆیی مانەی تەوەری یەکەم، تەوەری یەکەم مانەی تەوەری x، تەوەری x مانەی y یەکسانە بە چەند؟ سفر. اینجا با بزانین چی کردیە لەو پرسیارە. ئەلەو پرسیارە وەڵامی A x ی کردە سفر، ئەویان لا دەبین. باشە، وەڵامی D و C و B ماوە. ئێستا دەین y یەکسان دەکەین بە سفر لە نەخشەکەمان، دەین دەڵێین x کەم دوو جاران ڕەگی دووجای x توان دوو کۆ یەک یەکسانە بە چەند؟ سفر. بزانە لە کاتی خوێندنەوەم ئەتوو تەرکیز بکە، دەڵێم چ کەوانەی یەکەم دەخینمەوە x کەم دوو جاران جاران. کە گوتم جاران بابە، لێرە کە وشەی جارانم بەکارهینا مانێ من A جاران B یەکسانە بە سفرم دێتەوە یاد، دێتەوە خەیاڵ و کە مامۆستا چی دەگوت کاتی کە A جاران B دەبتە سفر مانای چ بوو؟ مانای یان A یەکە سفر بوو یان B یەکە سفر بوو. ئەوە پێی دەڵێن سیفەتی لێکدانی سفری یەک کە لە بنچینە جوانەکانی شکارکردنی هاوکیشە. باشە، ئێستا من چ بکەم؟ گوێم لێ بوو گوتم جاران، دەڵێم یان x کەم دووەکە سفرە یان ڕەگی x تواندوو کۆیەک سفرە. باشە، لێرە x یەکسان دەبی بە دوو، سالب دووەکە دەبەمە ئەو دی و لێرەش من بە هەندێک شتت بدەمێ لە بۆ ئاسانکاری. هەر کاتێک کە دیت بەهای root ێک یەکسان بوو بە سفر، ڕەجێگەک یەکسان بوو بە سفر، ڕەجی n با لە دووجا و سێجاش تێپەڕێنین و کەوانەکی توان n یەکسان بوو بە سفر، ئەوە ناوی یەکسان دەکەین بە سفر، ناوی یان ژێری بەمەستم لە ڕەگەکەدا دەیکەمە سفر بە مەرجەک ئەوە جەماعاتی x تواند و کۆژمارەکی موجەب و نرخی root کۆژمارەکی موجەب و ئەو جەماعاتە نەبوون. ئێستا کەوابی من مەبەستمە ئەو ڕەگە لا دەبەم، x تواند و کۆیەک یەکسانە بە سفر، ئەوەش ناگونجێ کاکە. لۆ ناگونجێ؟ لەبەر ئەوەی دیسان شکاری نییە لە کۆمەڵی ژمارەچیەکان ڕاستیەکان. یەک دانە لە شکارم دەستکەوت، یەک دانە لە x م دەستکەوت، ئەویش x یەکسانە بە چەندە؟ دووە. دەڵێم دوو لەگەڵ چەند؟ سفر. دوو لەگەڵ سفر وەڵامی چمان بە ڕاست پەسند دادەنێت لە بۆ وەڵامی B. اینجا قوتابیان خوێندکارانی ئەزیز و من باسی ئەوە ناکەمە تو حاسیبەک بگریە دەست و کەوانە دوو کەم دوو ڕەگی دوو جای دوو تواند و کۆ یەک یەکسان دەبیتەوە بە چەند؟ سفر. ئەوەش هەیە، بەڵام ئەمە لە بە شێوەکی زانستی باسی بیرکاری دەکەین، حەزمان لێ واش بڕە. باشە، پێویستمان بە نەخشەکەیە. مادام پێویستمان بە نەخشەکەیە جارێک با نەخشەکە بنووسینەوە. F x یەکسانە بە چ؟ لە پرسیارەکەمان ببورن، F x یەکسانە بە x کەم دوو و ڕەگی دووجای x تواند و کۆ یەک. باشە، دەڵێ خاڵی یەکتر بڕینی ئەو جارە چ بدۆزەوە؟ ستونیەکەی بدۆزەوە. وەڵامەکان تۆزێک لە خواری شاشەکەیە بێوان بیان بینین. لە ستونی گۆتمان چ دەکەین؟ x یەکسان دەکەین بە چەند؟ بە سفر لە ستونی، مانەی تەوەرەی y، تەوەرەی دووەم بابە. x دەکەینە سفر، ئەو جارەیان وەڵامی C y کردە سفر، ئەوان لا دەبەم، وەڵامەکەیان ترم دەبینێنەوە، وەڵامی A و B و D یەکە دەبینێتەوە. دێم کردنە سفرەکە زۆر ئاسانە. باشە، بەس خۆت لە پێناسە نەکراوەکان بپارێزە، هەنەی کە ئەو هاتە پێش دەڵێ نییە. y یەکسانە سفر کەم دوو جاران سفر تواند و کۆیەک، وردە وردە لە ناو کەوانەکە سالب دوو ماوە، لە ژێر ڕەگەکە یەک ماوە، ڕەگی یەک وەردەگرم یەکە، جارانی کەم دەبتە سالب دوو، کەواتە بە دانانەوەی سفر چەندم دەستکەوت؟ سالب دووم دەستکەوت. وەڵامی D دەکەمە وەڵامەکی دروست لە بۆ ئەو نەخشەی سەرەوە. ئەوەش چ بوو؟ یەک بوو لە پرسیارەکانی وزاری لە 2014 2015 خولی یەکەم هاتبووە لە بۆمان. ئینشاڵا ئەو ساڵیش هەرەوها ئاسان و سادە و ساکاری پرسیارەکان دەبینین. باش، ئەو پرسیارە پرسیارێکی بەراییە، حەزم لێیە. ئەگەر ئێستا لەگەڵ منی لە live ەکە و لە دەرسەکەمان حەزم لێ ئەو پرسیارە بەراییە بە خۆت چ بکەی هەوڵی لە بۆ بدەی ئەگەر نا بین ئەویش حەل بکەین هەتاوەکو ئەوانەی ئێستا هەوڵی بنچینە ئاسان باشکردنی خۆیان دەدەن ئەو پرسیارەش بە جوانی تێبگەن. یاڵا دەین دەڵێن چ بکەن لەگەڵ دوو تەوەرەکەی پۆتان ستونی. ئای مامۆستا تو هەر بە ستونی. بەڵێ x سفر دەکەم y یەکسانە بە چ؟ سفر توان دوو کۆ سفر کەم دوو y یەکسانە بە چەند؟ سالب دوو. باشە لە هاوکێشەکی a x توان دوو کۆ b x کۆ c کاتێک ئەتو x دەکەیە سفر بە تەنها c یەکە دەمینێتەوە c یەکەش چەندە لێرە؟ سالب دووە دەتوانی ئەو کاتە خاڵەکەت بکەیە سفر و چەند سالب دوو. باشە دێینە سەر یەکتر بڕینی ئاسۆیی. باشە horizontal intercept. To finding the horizontal intercept let y equal to 0. دەڵێین لە بۆ دۆزینەوەی یەکتر بڕینی ئاسۆی y ەکە یەکسان دەکەین بە zero. دەین دەڵێین چێ x توان دوو کۆ x کەم دوو یەکسان دەکەین بە چەند؟ سفر. لەو سێ ڕادەیانە یەکەم ڕێگا کە ئەمن بیر لە شیکارکردنەوەی هاوکێشەکەی پێ دەکەم ڕێگای تاقیکردنەوەیە کە ڕێگای ئاسانەکەمانە. ئەگەر پێم شیتەڵ نەکرا ئەوا هەوڵ دەدەم بە ڕێگای دەستور بە ڕێگای یاسا ئەو ڕێگانەی هەمانە بیاندۆزینەوە. دەڵێین چێ؟ دەڵێین دوو کەوانە دەکەینەوە. یەکسانە بە سفر موجب موجب جاران سالب ئەو موجبەم لە چەینا بابە نیشانەی ناوەڕاست دەینمە خوارێ یانیش ئەو نیشانە باشترە لێرە بدەم لە ناوەند لێرە دەینووسم موجب جاران موجب ئەو جارە موجب جاران سالب دەیکەمە سالب باشە ئەو دووەی هەمە دووەکەم دێم بە تەنها دەتوانم بنووسم دوو جاران یەک ئەو کاتە دێم دەڵێم دوو بە چەند؟ یەک. و دوو جاران یەک دەکاتە دوو و دوو کەم یەکیش دەکاتە چەند؟ یەک. جا x بە x دەنووسم دەڵێم x کۆ دوو سفرە یان پاشی تەڵکردنەکەم x کەم یەک یەکسانە بە سفر x یەکسانە بە سالب دوو x یەکسانە بە یەک سالب دوو لەگەڵ سفر و یەک لەگەڵ سفر خاڵەکانی یەکتر بڕینی چنە ئاسۆیەکەیە. باشە ئەوەشمان دۆزیەوە ئێستا دەشتوانی زۆر بە ڕوونی ئەو خاڵانەی یەکتر بڕینی ئاسۆی و ستونی لە بۆ نەخشەکە تەمشاکەی لەسەر وێنەکە لە بۆم کێشای. باشە دێینە سەر چ پرسیاری دوایوی. باش دەڵێ چ هەردوو یەکتر بڕینەکەی بدۆزەوە لە بۆ ئەو نەخشە. ئەمەش دێین دەڵێین یەکتر بڕینی ستونی پاشان یەکتر بڕینی ئاسۆیی. دەڵێین ستونی x یەکسانە بە سفر ئەگەر کرا. دەین دەخینینەوە دەڵێین y یەکسانە لە بڕی ئەو x ە سفر دادنین سفر تواندوو جاران 25 کەم سفر تواندوو سفر تواندوو هەر سفر ڕەجی 25 یەکسان دەبی بە سفر سفر و سفر خاڵی یەکتر بڕینی چییە؟ ستونیە. هیچ کێشەی نەبوو لەگەڵ ستونیەکە ئاسۆیەکەشی مسۆگەرە. مانەی سفر و سفر لەوێش هەیە. باشە لە ئاسۆیەکەی y یەکسان دەکەم بە سفر. باشە مانەی ئەو y ە دەکەمە سفر دەبتە x تواندوو جاران x 25 کەم x تواندوو یەکسانە بە سفر. کە گوتم جاران بابە سیفەتی لێکدانی سفریت بەبیر بێتەوە. مانەی لێرە پێویستت بە شیتەڵ و ئەو شتانە نابی. وەکو هەنگاوی یەکەم ئەگەر لە دوای وی هەنگاوی سادەکردنەوەی ترت هەبیتن ئەگەر نا دەڵێی x تواندوەکە سفر یان ڕەجی دووجای 25 کەم x تواندوو یەکسان دەبی بە چەند؟ سفر. لێرە وەکو بناغە و بنچینە وەریگرە ئەگەر بنچینە و توانەک سفر بوو بنچینەکە سفرە. مانەی مامۆستا چی؟ مانەی x یەکسانە بە سفر ئەو توانە هەر چەندەک بی. باشە ئەوجارە ئەگەر ڕەگەک یەکسان بوو بە سفر ئەگەر یەکسان بوو بە سفر ئەوە ژێر ڕەگەکە یەکسان دەکەین بە سفر. مانەی چی؟ مانەی 25 کەم x تواندوو یەکسانە بە سفر 25 یەکسانە بە x تواندوو x تواندووەکەم بردە لای ڕاست اینجا ڕەجی دووجا وەردەگرم. باشە کە ڕەجی دووجا وەردەگرم لە بۆ 25 دەبی بنووسم موجب سالب 5. باشە ئەو کاتە دەبتە سفر و سفر و پێنج و سفر و سالب پێنج و سفر ئەوانە خاڵەکانی یەکتر بڕینن لە بۆ نەخشەکە یەکتر بڕینە ئاسۆیەکەیە. ها لە وێنەکەش ئەگەر سەیری کەین تەماشای کەین دەبینین سێ خاڵی یەکتر بڕینی لەگەڵ ئاسۆ هەیە یەک و دوو سێ ئەویان خاڵی پێنج و سفرەکەیە ئەویان خاڵی سفر و سفرەکەیە ئەویان خاڵی بە سالب. ئەوەشیان پێنج و سفرە. یەکتر بڕینە ستوونیەکەی ئەو خاڵەیە سفر و سفر کە هاوبەشە لەگەڵ هەردوو تەوەرەکە دۆزیتمانەوە. بەردەوام دەبین، ئێستا دەچینە سەر پرسیارێکی تر لە پرسیارەکانی وزاری. ئەو پرسیارە وزاریانە گرنگن، شتی باشی بەبیر هیناینەوە. باشە، ئەوەمان حل کرد. پرسیارێکی بەراییە 2019 لەگەڵ 2020 لە بەرایی هاتووە، لە هەمان کات 2014 2015 خولی یەکەمیش هاتەوە ئەو پرسیارە. باشە، دینە سەر پرسیاری دوایوی. مامۆستا ئەوە کەرتە، کەرت برادەر نییە لەگەڵمان و گرانە و شتیوان نییە. بابە، شتیوان نییە، تو هەندێک بنچینە هەیە ئێستا پێت دەڵین، ئاسانی دەکەین ئینشاڵڵا لە بۆت. دەی لە ستونیەوە دەست پێ دەکەی. گوتمان ستونی چ سفرە؟ x یەکسانە بەچەند؟ سفر. دەڵین y یەکسانە سفر تواند و کۆ سێ جاران سفر، سێ جاران سفر کۆ یەک هەمووی تواندوو. ئێستا بەشی سەرەوەی هەمووی دەبتە سفر، یەک تواندوش یەک، ئەنجام دەبتە سفر، سفر و سفر یەکتر بڕینی چییە؟ ستونیە. مامۆستا ئەوە لە ئاسۆیەکەش سفر و سفرم مسۆگەرە. تەواوە، مادام ئەلێرە پێ تووشی پێناسە نەکراو نەبووی دروستە. دەینە سەر یەکتر بڕینی ئاسۆیی. y یەکسان دەکەین بە سفر، ئەو کەرتەی هەمانە بەرامبەر چەندی دادەنین؟ سفری دادەنین. دەین دەڵین x تواندوو کۆ سێ x و سێ x کۆ یەک هەمووی تواندوو یەکسانە بە سفر. مامۆستا ئەوە شتێکی ئالۆزە. بەڵێ ئالۆزە، ئەگەر هاتوو ئەتوو نەزانی کەرتێک بەرامبەر سفر سەرەی سفرە ئالۆزە. ئێستا بەس ئەمن کە دەزانم کەرتێکم بەرامبەر سفر دانا سەرەکەی یەکسانە بە سفر، ئەگەر کرا ئەوە ئاسان دەبیتن. دەڵێن x تواندوو کۆ سێ x یەکسانە بە سفر. باشە، هاوکێشەکەم چەندە؟ پلە دووە، لای ڕاستی سفرە، ئامادەیە لە بۆ شیتەڵکردن. دێین x ێک هاوبەش وەردەگرین، لێرە x ێک دەمینێتەوە، لێرە سێ دەمینێتەوە یەکسانە بە سفر، یان x سفرە یان x کۆ سێ یەکسانە بە سفر. لێرە x دەکاتە سالب سێ، x یەکسانە بە سفر و سالب سێم هەیە، ئەویان دەبتە سفر و سفر، ئەوەش سالب سێ و سفر، خاڵەکانی یەکتر بڕینن لەگەڵ چێ؟ ئاسۆ. ها، ئەوە خاڵی سفر و سفرەکەیە لێرە، ئەوەش خاڵی چەندە؟ سالب سێ و سفرەکەیە. لە هەمان کات سفر خاڵی یەکتر بڕینە لەگەڵ تەوەرەی چێ؟ ستونی. وێنەکان حەزم لێ دائیمەن لە پێش چاوت بی، داواکراو نییە لە ئێستاوە لە بەش یەکەم و کەرتەکانی یەکەم، بەڵام هەبی جوانترە. ئەو پرسیارش پرسیارێکی وزاری بوو، 2014 2015 خولی دووەم هاتبووە. بە هیوای سوود بینین. اینجا ئەو پرسیارە یەکتر بڕینی ستونی. مامۆستا ئەو چی ئەو پرسیارە ئەوەندە دووبارە دەبتەوە؟ دووبارە دەبتەوە، چ بکەین؟ ئەوالان لە وزاری هاتنەوە، ئەوە لە 2014 15 هاتەوە دووبارە. دێین چ دەکەین؟ هەردوو پرسیار جواب دەدەینەوە بەجارەک. لۆ مامۆستا پشتی وا هەیە؟ قورئان وەڵا هەیە. لۆ هەیە؟ لەبەرەوەی ئەمە ڕسمی ئەو نەخشانە دەزانم وەچێکە. ژمارەك لەسە x نەخشەکی هەڵگەڕاوەیە، ڕسمەکەی بەو شێوەیە. ژمارەك لەسە x ڕسمەکەی بەو شێوەیە. ئێ چی دەوێ؟ دە بە هەرچێکی بێ بێ، ئاسۆی دەوێ، ستونی دەوێ، هەر دەنووسم نییە. تەواو. باشە، هەموو جاران وا بنووسم؟ نا نا بابا، ئەگەر هات و چار لەسەر x ەکەی کۆ x ە کرد وانە نووسی ها، ئەم باسی شێوەی چ دەکەم؟ بنەڕەتی ژمارەك لەسەر چ x دەکەم، ئەو کاتە ئەوە نا. باشە، دەڵێ نە ئاسۆی هەیە نە ستونی هەیە. نییە، نە ئاسۆی هەیە نە ستونی هەیە، چییە؟ دیسان نییە. ئەوانەش دوو پرسیار بوون لە پرسیارەکانی وزاری شیکارمان کرد. باش، دەماوەشتا ئەو پرسیارشمان پیشاندا کە تازە تێبینیەکت لەسەری دانا، وتت نەکەی هەموو جاران بڵێ نییە. باشە، ئێستا دەچینە سەر پرسیاری 2021 2022. بەڕاستی پرسیارەکانی 2021 و 22 22 23 و ئانە پرسیاری زۆر جوانن بە خولی یەکەم و خولی دووەم و هەر هەمویان لە هەژدە و نۆزدە و ئەوانە جوانترین پرسیارەکانی بیرکاری ئەلەوێن. ئەوانی تریش گرنگن، بەڵام ئەوانە زۆر زۆر گرنگ و جوانن بەڕاستی، پرسیاری زانستی و ڕێک و پێکن. دین دەڵێ چ بکە؟ دەڵێ خاڵی یەکتر بڕینی ئاسۆی بدۆزەوە. ئاسۆی خۆی تۆزێک ئاسۆیەکە دەیەوێ، لە ستونیەکە زۆر کێشەمان نییە. ئاسۆیی دەڵین y یەکسانە بە سفر. باش، y یەکسانە بە سفر ئەوە وایە بابە، دەڵین x کۆ دوو لەسە x یەکسانە بە سفر. خۆ ئەگەر ئەو x ەی لەگەڵ نەبایە، ئەو x ەی لەگەڵ نەبایە دەمگۆ نیەتی. بەس تازە پێش ئەوەی ئەو پرسیارە حل بکەین. ئیشارەتم بۆ دا نەچی بڵێ ئەوەنەیەتی. باشە ئەوەش بە دوو ڕێگا دەتوانین بە ئاسانی شیکاری کەین. ئەوەیان دەتوانم جاران x ی کەم. کە جاران x م کرد کە جاران x م کرد ئەوە دەبتە x تواند و x ەکەم دەڕوا دەبتە دوو x جاران سفر دەبتە سفر ئەوەش ناگونجێ یەکسەر شیکاری نییە وازی لێ دەێنم. ئەگەر نەمزانی بەو ڕێگایە دێم چ دەکەم دەڵێم x یەکسانە سالب دوو لەسەر چەند x ژێری چەندە؟ یەکە ئەو x ە دوو لاو دوو نێوان دەکەم چونکە من ئەو کەرتانەی x ی دەکەوتێ خاستەن لە ژێرە دایمەن ئەمن شیکارکردن بە ڕێگای یان بە کرداری دوو لاو دوو نێوان کردن دەیکەم. دێم دەڵێم چێ؟ دێم دەڵێم x جاران x دەبتە چی؟ x تواندوو. یەک جاران سالب دوو سالب دوو. ئایا دەکرێ ژمارەکی ڕاستی دووجا بکەی سالب بی؟ نەخێر. شیکاری نییە ها زیاتر با ئەوە بگوازمەوە ئەو دیو هەتا تو زیاتر قەنەعاتت بێ ئێستا ناگونجێ شیکاری نییە کەواتە هیچ یەکتر بڕینەکی نییە وەڵام دەکەینە وەڵامی چ دی یەک کە لە پرسیارە جوانەکان و پێویستە ئەتوش زیاتر تەرکیزی لەسەر بکەی بابە باشە 2018 2019 پرسیارەکەمان هەیە ئەو پرسیارە دەمانگەڕێنتەوە یادگاری پۆلی نۆ. بزانە بیرکاری چەند پەیوەندیان بە یەکەوە هەیە، چەند لەگەڵ یەکتری هاوتەریب دەڕۆن، یاسایەکان و خەتەواتەکان و بە گوێرەی ساڵەکانی خوێندن. کاتێک دەڵێ یەکتربڕینی ئاسۆیی بدۆزەوە، ئەوە مانای ئەوەیە y یەکسان بکە بە سفر، y بکە سفر، دەڵێم x تواندوو کۆ چار x کەم 12 یەکسانە بە چەند؟ سفر. مامۆستا دەستم دایە حاسیبەکەم سالب شەش تواند و کۆ چار جاران سالب شەش کەم 12 کردیە سفر. باشە دەست خۆش بی بەس ئەمن دەڵێم دەستی حاسیبەکەت خۆش. ئەو کاتە دوو تواند و چار جاران دوو کەم 12 یەکسانە بە سفر دەستی حاسیبەکەت خۆش. ئەنە هیچ کە تویتت نەکرد لە بووم. ئەمە حەزم لێیە بیت بکەی. حەزم لێیە بیناسیەوە سێ ڕادەیەکت هەیە شیتەڵکردن ئەنجام دەی. بە ڕێگای چ تاقیکردنەوە ئەو موجەبەم لۆ بینیە خوارێ ئەو موجەبەم لۆ لە سالبەکە بدەی بتە سالب ئینجا خۆ قابلە ئەمە نەزانین شەش جاران دوو چار جاران سێ و 12 جاران یەک هەمویان دەکەنەوە چەند؟ 12 ئەوە لە تو داوا کراوە ئایا چەند جاران چەند دەکات 12 ئەوانە هەموو دەکەنە 12 باشە بەڵام کام لەو دوو ژمارانە لێک دەرکەم دەبتەوە چوار باشە ئەو کاتە شەش و دوو هەڵدەبژێرم ئەی مامۆستا شەشەکە لە کوێ بنووسم لە سەرەتا بنووسە بابە دووەکەش ئەلێرە ئینجا چ دەکەین x تواندوەکەی هەمانە دەبتە x بە x دەڵێین یان x کۆ شەش یەکسانە بە سفر یان x کەم دوو یەکسانە بە سفر لێرە x دەبتە سالب شەش لێرەش x دەبتە چەند دوو ئەو کاتە سالب شەش و سفر و دوو سفر خاڵەکانی یەکتر بڕینی ئاسۆین دەبوو ئەو نەخشە خۆ بەرایی نییە ئەوە خولی دووەمە 2018 2019 هاتەوە ئەوەش پرسیارێکی ئاسانە بەس کەی ئاسانە ئەگەر بزانم ڕێگای شیتەڵکردن بەکاربینم لە بۆ دۆزینەوەی پرسیارەکە یەک چکە لە پرسیارە هەرە جوانەکانی 2019 پرسیارەی 2019 20 ئەو پرسیارەیە کە ئێستا لە پێش چاوتان دیارە دەڵێ خاڵی یەکتر بڕینی چ بدۆزەوە ستونی ستونی معنی x یەکسانە بە سفر بابە ئەتوو لە نەخشەکی بنکەپەلداری ئەوها x لە کوێ سفرە دەی لە پەلەکانی پێناسەی x یەکسانە بە سفر کرایە دەڵێ ئەو x انەی کە گچکەترن لە سێ یان یەکسانن بە سێ ئەوە لە بەشی سەرەوە لە نەخشە بنکەپەلدارەکە بەشی سەرەوە x گەورەترە لە سێ باشە x گەورەتر لە سێ مانای چی؟ ئەوە کێشەت هەیە ها لەوانەش x گەورەترە و x گچکەتر یان یەکسانە بە سێ لە خیندنەوەکەی خیندنەوەی ئەو جۆرە لاسەنگانە زۆر ئاسانکاریت پێ دەبەخشی بابە ئێستا ئەتوو من لۆت بخینمەوە دەڵێم x گەورەتر لە سێ لەوێ سفڕ هەیە چونکە تو لە شوێنێک دەگەڕی سفری لێبی وەکو ئەوەیە لە دوای ماڵێک بگەڕی عنوانێک بگەڕی ڕقم سفر لەسە دەرکەکەوی نییە بابە ئەو کۆڵانە هەمووی لە سێ گەورەترە چارە پێنجە شەشە حەفتە ئێ ئەویان بەجێ دێلم ئەویان بەجێ دێلم باشە x بچووکتر لە سێ یان یەکسانە بە سێ سفری تێدایە بەڵێ ئەرۆڵە مامۆستا ئەوە تێدایە کاتە ئەو لقەی ئەمن بە دوایدا دەگەڕێم ئەوەیە کە نەخشەکەم دەبتە f x یەکسانە بە دوو x کەم هەفت لقەکەی دی هەر حساب و هەژماریشی ناکەم چونکە لەوێندرێ x سفر نییە لێرە x گچکەترە لە سێ لەوێ سفر هەیە ئێ x یەکسانە بە سفر بەکاردەینم ئەوە x یەکسانە بە سفر. باشە دەڵێم چی؟ F ی سفر یەکسانە دوو جاران سفر کەم حەفت یەکسانە بە سالب حەفت، بە دانانەوەی سفر سالب چەندم دەستکەوت؟ حەفتم دەستکەوت. ئەو کاتە ئەوە دەخەمە یەکتربڕینی ستونی مامۆستا دە ئاسۆیەکەشمان لۆ باسکە. ئەگەر پرسیارەکە گۆڕانکاری بەسەردا هات ئەوە حەقی خۆتە، ئەوە پرسیارەکە ئەمە بە مێشکماندا دێت، چونکە ئەمە دائیمەن دەڵێین ئاسۆی ستونی وایە. یەڵە با باسی چ بکەین؟ ئەو جارە وەڵامەکەمان ئەوە دۆزیەوە بیا. ئەو جارە باڵین پرسیارەکە بەو شێوە ئاراستە کرایە هاتەوە، دەڵێ خاڵی یەکتربڕینی چ بدۆزەوە؟ ئاسۆیی بدۆزەوە. لە ئاسۆییدا من هەردوو لقەکەی یەکسان دەکەم بە سفر، بەڵام بەو مەرجە x ەکان قبوڵ دەکەم. بە چ شێوەک؟ دەڵێم دوو x کەم حەفت یەکسانە بە سفر، مەرجی قبوڵکردن x بچووکتر یان یەکسانە بە سێ. دەڵێین دوو x یەکسانە بە حەفت، بە دابەشکردنی هەردوولا بەسەر دوو x دەبتە چەند؟ حەفت لەسەر دوو. ئایا حەفت لەسەر دوو بچووکترە لە سێ؟ حەفت دابەش دوو دەکا سێ و نیو. ئایا بچووکترە لە سێ؟ یەکسانە بە سێ؟ نەخێر. ئەوە مەرجە لە بۆ ئەوەی ئەو x ەی دەدۆزیەوە کاتێک y دەکەیە سفر قبوڵی کەی لە بۆ ئەو نەخشەیە. کەواتە ئەوەیان نەبووە خاڵی یەکتربڕینی x یەکسانە بە حەفت لەسەر دووەکە، نەبووە یەکتربڕینی ئاسۆیی لە بۆ نەخشەکە. دێم لە پەلەکەی دیش ئیش دەکەم. لە لقەکەی دی چار کەم x دەکەمە سفر بە مەرجی چی؟ بە مەرجەک x ەکە گەورەتر لە چێ دەرچی؟ لە سێ دەرچی. قبوڵمە ئەوە یەکتربڕینی چییە؟ ئاسۆییە. ئەو مەرجەکە خۆم داینانێم، ئەوە لە پرسیارەکە هەیە. x گەورەترە لە چەند؟ سێ. دێین x دەبەینە ئەودی و چار یەکسان بە x، یان x یەکسانە بە چار. ئایا چار گەورەترە لە سێ؟ بەڵێ گەورەترە لە سێ. کەواتە چار و سفر وەردەگرم دەبتە خاڵی یەکتربڕینی چی؟ ئاسۆیی لە بۆ نەخشە بنکە پەلدارەکەمان. دوا پرسیار شکار دەکەین لە پرسیاری کە هەمانە، ئەویش پرسیارێکی بەراییە لە 2015 و 14 هاتەوە، پرسیارێکی جوانە باشە بزانین ئەویش فێڵ و حیلەکەی لە چدایە، معنەی چی تێدایە وەکو گۆڕانکاری. ئەمن هەر ئەوە ببینم دوو لەسە x بڵێ یەکتر بڕین لەگەڵ تەوەرەی x، مانی لەگەڵ تەوەرەی ئاسۆیی بدۆزەوە یان لەگەڵ تەوەرەی یەکەم بدۆزەوە، ئەوە یەکسەر ئەمن چ دەکەم؟ y یەکسان دەکەم بە سفر. باشە بەڵام ئەوە بەدیتنەوە ئەوە دەڵێم چ؟ دەڵێم ئەگەر بەتەنێ سێی لەگەڵ نەبوو دەڵێم یەکتر بڕینی ئاسۆی ستونی نییە، بەڵام کە سێیەکەی لەگەڵ بوو ناچارم دەکا ئیش بکەم بڵێم سێ کۆ دوو لەسە x یەکسانە بە چەند؟ سفر. سێ یەکسانە بە سالب دوو لەسە x. دوو لاو دوو نێوانی دەکەم بەو شێوە دەڵێم x سالب دوو x یەکسانە بە سێ. ئەو هاوکیشە پلە یەکە بە دابەشکردنی هەردوو لا بەسەر سالب دوودا x دەبتە چەند؟ سێ لەسەر سالب دوو. کەواتە یەکتر بڕینەکەم سفر و سێ لەسەر دوو بە نیشانەی چییە؟ سالبە. وەڵامی سی دەکەمەوە وەڵامەکی چێ؟ دروست. بەو شێوە ئەمن ئامۆژگاریم چییە لە بۆت؟ یەکەم جار لە هەر بابەتەک دەستت پێکرد بابە بابەتەکە بنچینە و یاسایەکانی وەربگرە، ئەو حالەتانەی کە شازە لێی دیاری بکە، جا ئینشاڵا خوا پشتیوانت دەبیتن و ئەتوش زۆر زۆر باش جواب دەدەیەوە لەبەر ئەوەی خۆت باش حازر کردیە، ئەوە چەندین مانگە دەخوێنی، ئینشاڵا بەرهەمدار دەبن، ئینشاڵا سەرکەوتوو دەبن و کاتی ئیمتیحانیشمان چیە دووبارە نزیک بووە، هیوادارم بتوانن لەو ماوە کورتەی کە مایتەوە زۆرترین کۆشش بکەن هەتاوەکو بگەنە دەرەجەی دڵخوازی خۆتان و ئەو دەرەجەی کە بە خۆتان لە مێشک و خەیاڵی خۆتان دانایە کە هەموومان دائیمەن هەوڵ دەدەین شتی باش لە خەیاڵی خۆمان دابنێین و شتی باششمان لەوە ببی ئینشاڵڵا ئەنگۆش هەمووتان شتی باشتان دێتە پێش و هەوڵ و ماندووبوونیشتان بە فیڕۆ ناچیتن. لێرەدا هاتینە چی؟ هاتینە کۆتایی دەرسی ئەوڕۆمان کە باسی دۆزینەوەی خاڵەکانی یەکتربڕینی ئاسۆیی و ستوونی نەخشەکان بوو. بە هیوام سوودەکی باشم پێتان گەیاندبی و هیوادارم چاوتان لەسەر شاشەی کەناڵە جوانەکەی پەروەردەی هەولێر بیتن هەتاوەکو زۆرترین زانیاری بە شێوەکی زانستی لێرە وەربگرن ببینە هۆکارێک لە بۆ ئەوەی سەرتان خەین باشتان خەین باشتان کەین و سوودتان پێ ببەخشین. خواتان لەگەڵ. سپاس.